بۆیە حالەتێکی ترتان نیشان ئەدەم بەوەی کە کە ئەم منداڵە ئەم منداڵە ئەم کچەیە بۆیە داواکەم ئەوەی کە ئەو کەسانەی کە ناتوانن سەیری خوێن بکەن با سەیری ئەم گرتە ڤیدیۆیە نەکەن چونکە ئەمە خوێنی تێدایە ئەم ئەم ئافرەتە ئەم مێرد منداڵە کە لەوانی تەمەنی 14 ساڵێک بێتن ئەمە خەریک بوو خۆی بکوژێتن ئیتر هەر لە ناو خەستەخانەی دەروون نەخۆشیە دەروونیەکانا سەیری کەن چۆن چەقووی لە دەستی خۆی داوە کە ئەمەش پێشتریش لە دەستی خۆی داوە کە خۆی بکوژێ بۆی سەیری شوێنەواری شوێنەواری مووسەکانی بکەن لە کۆنا کە پێشتر چەندین جار هەوڵی داوە خۆی بکوژێ وەکو ئەم جارەش کە هەوڵی داوە خۆی بکوژێ ئەبین دەستەکانی شەق شەق کردووە و دەموچاوی هەموو زیپکەیە ئەم کە یەکێک نیشانەکانی نەخۆشی نەفسی جگە لە مڕاهیقی با بڵێین پەڵە و و زیپکە دروست ئەکاتن ئەو هەموو چەقۆی لە دەستەکانی خۆی داوە موسی لە دەستەکانی خۆی داوە هەردوو دەستی کە ئەبینن هەموو دەستی شەق شەق کردووە لە کاتێکا ئەمما کە سەیری کەن ئەگەر لە بازاڕا بیبینن کچێکی جوانکیلەیە کچێک ئەبینن هەتا بڵێی حوڕ دیارە بەڵام لە هەمان کاتا ئەبینن چەند داماو و فەقیرە بەستەزمانە داماوە ئەبینی چۆن چی لە خۆی کردوە بۆی کە خۆی بکوژێتن ئەمە یەکێکە لەو ملیۆنەها نمونانەی کە کە باس کە باسمان کرد شەش ملیۆن ئەڵمان نەخۆشی نەفسی هەیە کە حالەتەکەیان لە حالەتی خراپدایە بەڵام لە کاتێکا ئەمانە ئەم مێرد منداڵانە قسەی دەکەیت ئەمە منداڵی بچوکیشی گرتوەتەوە کە چەندی بەڵگەم لەکنە بەڵام نامەوێت درێژە بە مەوزوعەکان بدەم بەڵام ئەوانە هەموو بەڵگەی بەڵگەی زەق و زەقن بەوەی کە بزانین باش ئەو منداڵانە جگە لەوەی کە خۆیان تووشی نەخۆشی نەفسی بوونە هۆکارەکەش ئەگەرێتەوە بە زۆری بۆ دایک و باوکەکانی کە دایک و باوکیان هەر بامە زۆر کەم هەیە ئەوەی کە هەشتیان باوکیان یان دایکیان ئەوانیش نەخۆشی نەفسیان هەیە یعنی من لە ماوە پێش ئێستاکە کوڕێک هاتە لام جەزایری بوو ئافرەتێکی کچێکی 18 ساڵانەی ئەڵمان دۆزیبۆوە وتی ئەمانوێ مارە لێمان مارە لێکترمان مارە بکەی کە پرسیارم لێکرد ئەو ئافرەتە ئەم کچە 18 ساڵە کە تازە لە کولیەی قانون وەرئەگی وەرگیرابوو باسی ئەوەی کرد کە وەزعی لەگەڵ دایک و باوکی زۆر زۆر ناخۆشە کە زۆر خراپن لەگەڵی بەهۆی ئەوەی کە بۆتە موسڵمان ئەو حالەتی ئەو باسی کرد وتم ئەو حالەتانە دایکت کە ئەو حەڕەکاتان لەگەڵەکە یان باوکت ئەمە لە مرۆڤی ئاسایی ناچن یانی ئەبێ نەخۆش بن وتی ڕاستە دایکم نەخۆشی نەفسی هەیە وتم بەڵام باوکیشت هەیەتی گوت ئەرەوەڵا باوکیشم هەیەتی باوکی چونکە من هەر وا وام لێ خوێندەوە دیار بوو هەم دایکی نەخۆشی نەفسی و هەم باوکی نەخۆشی نەفسی و بۆیە هیچ گۆڕانکاریەک قبوڵ ناکەن بۆیە خەم و خەفەتی دەروونی خۆیان لە منداڵەکەیان ئەڕێژن بە هەر هۆکارێک بێتن لە کاتێک کە ئەو ئافرەتە بۆتە موسڵمان زیاتر بەڵگەیان هەیە بۆی کە بتوانن ئاخ و خەفەتی خۆیان لە منداڵەکەی خۆیان بڕێژن بۆیە منداڵەکەش لە ئەنجامی ئەو توندوتیژیە ئەبێتە توشی نەخۆشی نەفسی ئەبێتن لە کاتێک کە ئەم باوکەی کە ئەو باسی کرد پلەیەکی یەکجار زۆری هەیە لە دەسەڵاتا و معاشێکی زۆر باشی هەیە کە ئەمە ئەو کارێک ئەو باسی کرد ئیشەکەی باوکی زۆر باشە بەڵام دیارە کاری باش و ئیشی باش و پلەی باش هیچ سود و قازانجی بەو بنەماڵەیە نەگەیاندوە جگە لە نەخۆشی نەفسی بۆیە لە ئەنجامی ئەم نەخۆشی نەفسیانە و ئەم کەڵەکەبوونی نەخۆشی نەفسیانە ئەڵمانیا با بڵێین ئەو ڕێپۆرتاژەتان نیشان ئەدەم ئەم کۆڕ و سیمینارەتان پیشان ئەدەم بەوەی کە هەندێک پڕۆفیسۆری ئەڵمانی و هەندێکی نەمساوی کە هەستاون بەوەی کە بۆ منداڵان تووشی نەخۆشی نەفسی بوونە بۆ توندوتیژیان لێکرێت و بۆ حکومەت ڕێژەیەکی یەکجار زۆر ئەو منداڵان لە دایک و باوکیان ئەستێنێتەوە و جگە لە ستاندنەوە هیچ ڕێگای تری نییە یانی تووشی دەردێک بووینە ئەگەر لە منداڵەکەیان لێ ئەستێنێتەوە ئەبێ لە خەڵوەتگەیەک دایان بنێتن ئەو بنکەی نەوجەوان نەوجەوانانن بۆیان دابنێتن و هەم مەسرەفە لەسەر حکومەتی و هەم ئەم منداڵانش تووشی نەخۆشی نەفسی ئەبن سەیری کەن ئەڵێ لە ساڵی 2000 و ئەم پیاوە ئەڵێت لە سالی 2014 دا ڕێژەیەکی بزانین چەند منداڵ لە دایک و باویان سێندراونەتەوە ئەو ڕێژەیەمان کە نیشان دەکە ئەبین لەسەر لە پشتیوە نووسراوە ئەبینن کە ئەڵێ لە ساڵی 2014 دا 48059 منداڵ لە دایک و باوکیان سێندراونەتەوە و لە 2015 دا ئەم ڕێژەیە تەقریبەن double بۆتەوە گەیشتۆتە چەند 77645 منداڵ لە دایک و باوکیان سێندراونەتەوە ئەم کارەساتەی کە ئەوان باسێکەن ئەمانە وەکو ئەها کابرا ئەڵێ شۆک یانی بەڕا توشی شۆک بووینە یانی بەڕاستی ئەم حالەتانە یەکجار زۆرە کە توشی خێزانی ئەو ڕوتبی بوونەتەوە و بەتایبەتی ئەڵمانەکان یاخود ئەو وڵاتانەی کە پێشکەوتوونە. بەڵام ئەمە ئەڵێتن سەتا شازدەی ئەو منداڵانەی کە لێیان سێندراونەتەوە یانی حکومەت بردوویەتی ئەڵێ سەتا شازدەی توند و تیژی لەگەڵ کراوە بەڵام سەتا 84ی حکومەت بردوویەتی بە بێ ئەوەی گەیشتبێتە ئەو حالەتەی کە حکومەت بتوانێت لێیان بستێنێتەوە ئەڵێ ئەمەش توجارەتێکی ترە کە حکومەتەکان بە منداڵەکان ئەکەن بۆیە کە ئەو منداڵە کە لێ ئەستێنێتەوە ئەو منداڵە لە دایک لە دایکە بێ لە باوکە بێ لە خزمە بێ لە دۆستە بێ ئەگەر هەیبێت هیچ شتێکی نامێنێ ئەبێ سەر لە نوێ ئەو منداڵە بچێتە ژیانێکی ترەوە لە ئەنجامی کە ژیانی لێ ئەگۆڕێ لەگەڵ کۆمەڵێک منداڵە لە هایمێکە لە کەمپێکە کەمپی منداڵەکانە گەورە ئەبێ ئەو منداڵە پەروەردە لە دەست ئەدات ئەو منداڵە ئەگەر بەیانی حکومەت کە زەختی لێکە کە ئیش بکات ئەو زەختێک کە حکومەتیش لە گەلەکەیەکە لەبەر قەرزە زۆرەکەیەتی ئاگادار بن ئەم زەختە زۆرەی کە لەو منداڵە کە ئەو منداڵە هیچ سەرچاوەیەکی تری نیە جگە لە ئیشەکەیە ئەو منداڵ ئەبێت بە عەبدی ئیشەکەی عەبدی شێفەکەی و خاوەنەکەی ئەبێت بە کۆیلەیەکی مسەقەف کۆیلەیەکی بێ پەتک بەڵکو ئەبێتە کۆیلەی کارەکەی چونکە لەم سەرچاوە زیاتر نابینێتەوە بۆیە ئەو منداڵەش بەو تەنیاییە و بەو نەخۆشیەوە بەو تەنیا توشی نەخۆشی نەفسیە بێت ناتوانێت خێزان دروست بکات ناتوانێت پەیوەندی کۆمەڵایەتیەکان دروست بکات چونکە منداڵە لە منداڵیش ئەگەر دایک و باوکێک نەبێتن و خزم و کەسوکار و دۆستێک نەبێتن فێرە هەندێک دەستور و تەقالیدی پەیوەندیە کۆمەڵایەتیەکانی بکە ئەو منداڵ لە کوێ فێر بیتن بۆیە بەڕاستی بەڕێزان ئەو وڵاتانەی کە چەند ڕەگی عەلمانێتەکەی زیاتر کێشاوە لە ئەرزا بە بە قەدەرە ئەم عەلمانێتە وڵات قەرزدارە بە بە قەدەرای ئەم عەلمانێتەکە چەند بەهێزە ئەوەندە قەرزدارە ئەوەندە کێشەی خێزانی هەیە ئەوەندە کێشەی کۆمەڵایەتی هەیە و ئەوەندە کێشەی دەروونی هەیە هەر وەک چۆن ئەگەر دیقەت بدەنێ ئەو خەڵکانەی بۆ نمونە کە لە ئەوڕوپا ئەژن ئەگەر دیقەتیان بدەنێ زۆر بەی زۆریان ناڵێم هەموویان ئەبینی لە خێزان ژن و مێردەکان لێک جیا بوونەتەوە ئەگەر لێیان بخوێنەوە زۆر بەی زۆری نەخۆشی نەفسیان هەیە ئەگەر لێیان بخوێنەوە زۆربەیان عەسەبینە توڕەنە ئەگەر دیقەتیان بدێ لە پێکەنینە زۆربەیان بێ بەشن هەر وەک چۆن ئەڵمانەکان بە گوێرەی ئیحسایی ئەڵێ سەتا 35 ی ئەڵمانەکان ڕۆژێ یەک جار پێئەکەنن ئەو پێکەنینەکەش پلاستیکیە لاستیکیە یانی هەر بە قەستی پێکەن ئەگەر نا ئەم کردارە ئی ئەوە نیە کە پێی پێ بکەنی. سەتا نۆزدەی ئەڵێ نازانی پێکەنین چیە. کە ئەمن ئەوە ڕۆژانە بە خۆم ئەیبینم ئەو ئەو وەزعانە هەرچەند من ئەو ڕێژەیەم پێ کەمە پێم زیاترە بەڵام هەر زۆریشە سەتا 35 نەزانی پێکەنین چیە لەبەر چی لەبەر ئەوەی کە هیچ شتێکیان بۆ نەماوەتەوە جگە لە ئیش کردنە بۆیە کە پەنابەرەکان و کۆچبەرەکانیش دێنە ئیکوانە بە هەمان سیستەم بە تەئسیری لەسەریان ئەکات و خێزانەکان لێک ئەترازێن ئەبینی توشی نەخۆشی نەفسی ئەبن. و توشی لێکترازان ئەبن، منداڵەکانیشیان سەرگەردان ئەبن، ئەمە هەموو جیهانی گرتۆتەوە، بەڵام ئەگەڕێتەوە سەر ئەوەی عەلمانیەتەکە تا چ حەددێک ڕەگی خۆی داکوتاوە لەو مەنتیقەیە.